بینەرانی تەلەڤیزۆنی تیش سڵاوتان لەوێ و ئەو کاتتان باش بە بەرنامەی ئەو دیوێ ڕووداوەکان ئەم شەویش لە خزمەتتانداین و لەگەڵ میوانی بەڕێزی بەرنامە دکتۆر عەبدولحەکیم بەشار سکرتێری پارتی دیموکراتی کوردی سووریە و سەرۆکی پەیوەندیەکانی ئوروپا و ئەمریکای ئەنجومەنی نیشتمانی کوردی سووریە ئەمشەو ڕەوشی سووریە دێنینە بەرباس و تاوتوێکردن زۆر بەخێربێن بەڕێز دکتۆر عەبدولحەکیم بەشار بۆ ستۆدیۆی تیشتیڤی گەلەک سپاسش بۆ ستۆدیۆ تیشک وش بۆ ڤرانندەری پارتی دیموکراتی کوردستان ئیران وش بۆ تەماشەڤیانی هێژە گەلەک سپاس بەڵێ دکتۆر ئێستاکە بەڕێز جەنابتان ڕەوشی ئێستای سووریە لە چ هەلومەرجێکدایە ڕەوشی سووریە وەک کۆنزانن کوشتن بەردەوامە بریارە ڕێژیم کوشتنی نەسەکرین حەتا ڕێژیم لەسەر دەسەڵاتە سووریەی سووریا دە شەرچەوە گەلەک تاریخ دەرواست بن نە زەلال نە ڕەحنی قەت حەممە سینەڕووی هات مەبکونن یەک ژوا شەڕی تەئفی یەک ژوا شەڕی رابخۆ حەتا ئانەکە نە ئۆپۆزیسیۆنە سووری و نەن هەرەمێن هاویردور و نە دەولەتی ناوجیهانێ نەکار سیناریۆهەکێ ژی بۆ ڕەخستناوی ڕێژیمی بە نیشاندا بچەرەنگی ژبەروێ ڕەوشە گەلەک تاریی و گەلەک کوشتن و خوین ئایا پێت وایە دەستێوەردانێکی نیزامی دەرەکی لە دەرەوەی وڵاتان ڕا لە دەرەوەی سووریێرا دەستێوەردانێکی نیزامی هێرشێکی نیزامی بکرێتە سەر ڕژیمی بە شارەسەد بۆی کە لەناو بچێ یا هەر بە شۆڕش و بە قوربانیدان لەناو دەچێ ئایا ئەو تەرحەی تازەی کوفی ئەنان دەتوانێت یارمەتی دەربێ بۆ چارەسەری کێشەکە لەجەمە وەک ئەنجومان شتمانی کورد ئەم بینن خاڵە یەکەمین گاوە یەکەمینش بۆ ڕەخستناوی نیزامی یەکگرتنا ئۆپۆزیسیۆنە سووریە یەکگرتنی ئۆپۆزیسیۆنە سووری یانی شۆڕشە سووری و بەرفرە ببێ لەسەر هەموو خاکی سووری هەنگی ڕێژیمی گەلەکی زیری بوو نەکارە بێ شۆڕشی گشتی بتەفینێ یان دەدوان ئەو حیسارە ئەقتیسادی لەسەر سووری بەهۆریامەدە و هێدی هێدی ڕێژیم ئاستەنگیا بینێ و بەردەوامکردنا پرێسا سیاسی و ئەلامیل سەر ڕێژیم ژ بۆ چەکداربوون دەرباس بوونە سووری ئەرەکە ئەم ناپێڕن پلانە پرۆگرامی کۆفی عەنان ئەنین تشکی گەلکی دەرستە بەس بەهۆریامەدە ڕێژیمی سووری ئەوێنا پێک ناینێ ژبەر یەک ژواتشتانە گەرەک پرۆگرامی جامە عەرەبی تەنفیز بک و پرۆگرامی جامە عەرەبی یەک شتێوێنا گەرەک بەشار ئەسد هەڕێ و نائبی وینا جێگەری وینا سەرۆکی سووری بکرد مەرحەلە ئەنتیقالیت بەڵێ ڕەوشی کورد لە سووریە بەگشتی ئێستا لە چە هەلومەرجێکدایە و داواکاری کورد چییە لە سووریە دوای نەمانی ڕژیمی بەشار ئەسەد وەکو دزانن هەگەر ملەتی سووری بجارەکێ لەسەر ڕژیم دەستی ڕژیم ئێشیا و ملەتی کورد دجارە ژبەرگۆ سووری بوو ژبەرگۆ کورد بوو و گەلەک سیاسەتی چەوت و شوفینی لەسەر ملەتی کورد پێکانینە دە مەسلەحا کوردی دەی هەگەر ئەڤرجیم هەر و دیموکراتیەت وەرە لێبەرێ دەوێ بەڕاستی ئەم لەسەر بسەکنن بڕژیم یەک پرۆبلەمە پرۆبلەمن پشتی ڕژیمە گەلەک پرۆبلەم بینن ژبەرێ ناوەک ئەم ئەنجومان شتمانی کورد لە سووریە مە پرۆگرامەک تەرحکریی ژ بۆ ڕژیم ژ بۆ پشتی چونا ڕژیم دەگۆ شەڕی ناکۆکی و نافخەیی و تەئفیر سووری چێنە بوو مەزەبی ئەم وەک ملەت وەک ملەتی کورد ئەم خودین پەرچاگری شۆڕشە سووری وەک تەفگەر ئەم خۆش ئۆپۆزیسیۆنی دەبینن بەس لێ مخابن حەتا ئانەکە ئۆپۆزیسیۆنە سووری نەسەر هەفتووی ئەوژی خدمەتە شۆڕشە سووری نایکردێت بەڵێ باشە ئەنجومەنی نیشتمانی کوردی سووریا پێکاتوە لە چەند پارتۆ ڕێکخرا و ئایا تا ئێستا لە بواری نێونەتەوەیدا توانیوەتی هەنگاو باوێ بەڵێ وەک ئەنجومان شتمانی کورد حەمن پارتی کورد تێت بەشدارن و خۆرتێن چالەکیاتکن ئێب ناوێت هەنسەقیاتە و ژێنە کوردا یانی ئیرۆ تێ ناسکردن لە هەندە ڕۆژ دەرەوە گۆ ئەنجومان شتمانی کورد ئەو بەرپرسیارمەتی کورد لە سووریایی و تێ غەیری وناتنەیە ئەم بەڕاستی حەتا ئانەکە ئەنجومان تشتێژ بۆ کوردا وش بۆ سووری ئەمش بۆ ڕەوشە سووریش خاڵن مەهەنە ژبەر ئەم لە سووری دژین سووریوەختە سووری دیموکراتیەت بێ بۆ مەژی باش سووری دیکتاتوریەت بش بۆ مەژ نەباشێ خاڵنش بۆ سووری و خاڵنش بۆ کوردا ژ بۆ کوردا ئا یەکەمین
دوی هبون عملتی کرد وکم ملت سرخاکی خودشی اول جمع نجی گفتگوی یعنی ام گفتگو کسی نکن دوی اوایا قبول ببی ملت کل سوری ملت که سرخاکی خودشی و مافی ملتان چاوانه بویرنگی مافی خوبستینه بله پیوندی تن لگل او انجمنی نشتمانی سوریه چونه آیا یا لگل اپوزیسیونی غیر کرد او پیوندی تن چونه وگ انجمنی نشتمانی کرد سوریه گفتگو لگل اپوزیسیونی توایه هی بس دیالوک برفره و گلک جار انجمن نشتمانی سوری مخابن اما گاوه که پیش داویجن و گاوه که پیش داره جبر انجمن نشتمانی سوری حتى انا كا بتعوي شركاتي المنانر يعني مجيوي نمجيغو سوريا كديمقراطي افابك او دبينك اراك او سركا اوبوزيسيون سوري خو بتعوي دبيني خاصه بشتي دوله روج افا علي كاريبير كرن ودبيشن حركس مجبور منو ازي ان مافين مروفان ومافين خلكي ازي بدم او جتشتكي سوريا ديمقراطي افاناك ومترسك الجامعه تشيتك غوديس استبدال سوري فب حتى انا كا وك ملتي كل سرخه كي خد جي قبولناك امي بسكيل كا كور تشاوا تشال سربكن لجبنا نزلال تش ناد بيش تش نزلال ج دور روجن ورن كارن بيبليزي وكارن ما في ملتي كور جي درباس باش لو ما وده هر لا درجي وتغاني جناب الدا برهان غليون باسي كي هنا وتغوري لو هلو مرجي كي استاتي دا لو روشي كي استا لسوريا هيا که پیوستی به یک گرتویی اپوزیسیون بگشتی هیا برهان غلیون باسی که ناوتا گواره ویش داله کردستانی سوریا نیا اوتونومیش من با کرد به هیچ شیوه قبول نیا و فدرالیش وهمه توهمه که مخابن ایرو انجمن اجتماعی سوری هیزک سرکه ده اپوزیسیون سوری ده گسرو که وی انجمن اوه اخفنا بیج براسی گلکی جه نخوشیه یا اما افکسایا دیروکا گچاوا سوری چیوی و جغرافیا و دیموگرافیا ناسناکه او جتشتا که گلکی مخابن تشکی گلکی ندرسته چلو سروکه هیزه که مزن جغرافیا سوری دیروکا سوری آوا کرنا سوری دیموگرافیا سوری ملت سوری ناسناکه تشکی گلکی کیمه و هگر ناز دکشی افگوتیه هین کمتره ملت کرد لسوری هایی دیروک وید بیجی و جغرافیا وید بیجی و واقع وید بیجی نه برهان غلیون و نه ایل پیشوی نه ایل پاشوی نه کاره دیروک بکاره و نه کار جغرافیا بکاره یعنی گوتناوینا او پی ایشیا ملتی کرد پی نایش جبر ملتی کسر او پی ایشیا انجمن اجتماعی پی ایشیا جیتی خواستن براستی احتزار رسمی گوش ملتی کرد نقدمینه و زحمتین گل که مزن در نام وینا در چیب بله باشا براستی کرد وک خوی آیا ما فی خوی لانجمنی نشتیمانی سوریه دعوه دکا؟ نه یعنی دخوازه او ما فی بداتی؟ نه امد بیجن جبر نه ریجیمه نه حاکم امد بیجن سوری لبر گوهرت نیه امی بتفد بشریکاتی سوری به دور بگوهرن بس دوی او شریکاتی ام پیمانه دفخد دینه ام روشا سوری چاواد بینن بچرنگی و بزرگی کاملتی کرد بچرنگی و شروع ببه ام دوی به دور برنامه کی نتوی سوری زلال و شروع دینن به دور برنامه کی دین چاوا پسگه کاملت کل سوری چا پسگه کی نتوی دین ا کریستانیا ا علویا ا درزیا ام دوین برنامه کی زلال ام به دور پیمانه کی دینن و سوری اساسیم کار کن و شرکتی اما ما فخ جنا خوازن باش ایو د خوازن ده توی سوریه به چه یک به آیا ایو پتانوا سیستمی کی فدرالی دتوانه ولام در به یا اوی که هر سوریه با شیوه که استه یک دولتی واحد یک دسالاتی واحد بمینه توا ایو چه دخوازن دونی و ده؟ ده تشل جمع گلکی گرک جبو سوریه یک جبو سوریه زیدی نتوکیلی هی ملت عرب و کردن زیدی اولکیلی هی مسلمان و کریستیان هن زیدی مذهبه کی هی جبو گوت و اف کسانا گشت دنواد هنکی نرحتی رژیم پیدا کریه جبو گو گشت جبو روژیم بین رحتی خو ببینن و کاربن ما فی خوی هگر نتوی به هگر دینی به هگر اولی به کار پی کرین ام بینن لا مرکزی سیاسی جبو سوری او تا
تشتی گلکی درست و گلکی گرنگ او سوری بپاریز یکتیان سوری بپاریز جدر وده و جهندر دجی و راحتی که دناف و مکونات سوری دیش آباب که یان دوال جمعه گلکی گرنگ انو ام خوازن سوری دلوتا که علمانی ب نمدنی دلوتا علمانی و کهویه پی دینه دلوتا مدنی ممکنه ببسبب نو کهویه دناف خاصتا دناف مسلمان و فلاده و دناف جنو مرده جبرو في حد خالي جرينج الجمع لا مركزيه سياسي ودولتك علماني بلا بيدوا اخوان المسلمين هيك كاري غيري هي لسر برهان غليون ولسر انجمين اجتماعي سوريا بالتاكيد يعني جبر انجمان اجتماعي سوري بارتيان للصرخه اخوان المسلمين وبارتي دي هي بارتيا قال ابدا نفرن يعني هاجا برهان غليون هاجا نفرن نفرن تشتكي وال سوري تنيي هات الناس كان بيش شورشي واز بيجم شورش خلاص بيجي ويرولا وال سوري تن بجبر هيزن وال سر سوري سر خاكا سوري تنيي بس تشتكي ادريسا كي اوروبا وامريكا وخلقي بيدا كر بيج اوا ادريسا جب اوبوزيون سوري بس اف ادريسا هاني كسين تيد رولا وا دروج دروجا بي سوري دروشا سوري رولا كي ضعيف وباشكتي بين كابرولا كي تلبسن جبروي ام د بیژن او بریاره گو تستن د نجمان اجتماعي سوري دي رولا اخوان مسلمينات دي گلکي گرنگي او رولا پارتيا گلتي دي گلکي گرنگي رولا نفرات دي رولا کي گلکي ضعيف او گلکي ثانوي باشا انجمين اجتماعي سوريا بشي برچاوي کوبونه وكاني لا تركيا برابر هنديك سياسدوان رایان وایا لیکولاری سیاسی توجری سیاسی رایان وایا که هوکاری اوی که برهان غالیون آوا باسی رسی کرد دکا اوی که لجیر کاریگری حکومتی ترکیه دا هشداری دراوتی که نابه به هیچ شیوه یک دان با مافی کردو باز لا مسئله کرد بکا آیا او تا چند نیزی که برای جنابت لراستی او باشه امیستر دخالا یک جه گرک انجمان اجتماعی سوری بریار اوی جمویب اگه بریار نش جمعی نابه او تشتکی غلطی گلک مزنه و او نکار دیموکراتی واری نسوری یا اند دوا یعنی دوی امزانه من ترکی مادام 20 میلیون کرد جمعی نایی و مافل مده کرد دستورا سوری دی پیک ناینه و این الی کار به گو مافل مده کرد دستورا سوری دی پیک واره جبروی و الگور گفتو گیما واراجی او دوین دولتا که وک ترکی و حکومتا که وک ترکی آوا بکن حقی ملت کرد های بلدیات هاد کار بکن حقی هایت کم برلمان ده بس وکم ملت اکی لسرخاک خود جی و دستور اصول جی خوبین رژیم ترکی دولت ترکی نپیاری قد بلا باش کردکان براستی لشورشی امدوانی سوریه ده بعد شی رژیم اکی بشار اسد تا چند رول یعنی هبوا کرد ام بجداری شورشینه جی روژن پیشیده و لحمن دوری کرد بازار و بازار که کند بیشان دان به خورتی چه دبن و دشته گول ل قامش لی و عامودی بازار کرد عفرینه تین هل دان عین تشه هم سحمایی بس رژیم جبو گو بر خفرنه که تکتیکایی ل دوره کرد جهش تکتیکای هم سحمای دوره کرد اغتیالات سیاسی یعنی لی درین کرد دکوچه بری هیونی و کده هیوا او بون هاگر زلامی بون هاگ شبیحی بون لیدر اکی مکتب سیاسی ها پارتی ها ما لیدر اکی گل که هیجا گل که بناو دنک او کشتن لسر اکی هندن بریونا شهید مشعل تمو پشتیوی دکتور شیرزاد گل اک خلق یعنی لسیاست آوید دورا کردی ده سیاست اختیالات آی او گرتنی هندکن نوک دوری دن بس کرد ام پشدارن ده شورشی ده هاگر تبی حساب که نسبا کرده امسادی پازدنه د سوریه ده زیاده تر پازه حتا بیستا بشداربونه ملت کرد ده شورشه ده بیتری بشداربونه عربای بله اگم توایی بستینن بله باشه کرد توانیویتی وک اپوزیسیونی کی چالک اپوزیسیونی کی کاریگر خوی بچسبینه و اپوزیسیونی کی واپیک بینه که دنگی بروا لا روش آوا دنگی بروا لا ولاتان وک ناسین بیناسن آیا توانیویتی کرد و ها اپوزیسیونیک و ها رخراویک پیگ بین هرچن انجمنی نشتیمانی کرد پیکاتو و باستان کرد که لچندین پر تو رخراو پیکاتو بلام آیا انجمنی
نیشتمانی کوردی سوریه لە ڕۆژ ئاوا توانیوەتی کاریگەری هەبێت لە وڵاتانی ڕۆژاوای مەبەستمە توانیوەتی هیچ کارێک بکە ئیشێک بکە یانی ملەتێک کوردوەک ملەتێکی سەرخاکی خۆ ئەنجومان نیشتمانی کورد ئیرۆ نوونەرێ وێنایی ژبەر وێ ئەو وڵاتی ڕۆژ دەوڵەتی هاوردۆری سووری یەک ژوا ترکی ئێگۆ ڕۆڵێک وێ گەلە گرنگ هەیە ژبەر جۆغرافیا ئەو ژی لە جەمێ ئەو تشت قەناعەت چی بووی گۆ بێ تەفگەرا کورد بێ ئەنجومان نیشتمانی کورد نەممکنە گوهارتنن گرنگی لە سووری چێ ببن ژبەر وێنە ئەو ژی گەلێک دەخوازن و گەلێک جارە ژمە خواستنی ژی گو ئەم ژی تەو لێ ببن و ئەم تشتێن کوردی بهێلن پشتی ڕوخسنانی زاڵ ئەم ژی بێرەنگی بڕاستین بێژن ئەم دەڕن ئاواکردنە دەوڵەتێک نە بۆ وێ ئاواکردنی ئەم حەوجێ پەیمانن زەلالە بەڵێ پەیوەندیتان لەگەڵ ئەو ئەنجومی نیشتمانی کوردی سووریە تا چ ڕادەیەکە بە تایبەتی ئایا لە دوای ئەو قسانەی بورهان غەلیۆن هیچ ئەنجومی نیشتمانی کوردی سووریە هیچ هەڵوێستێکی بەرامبەر دەربڕیوە ئایا لەگەڵ کەسێکی وەک بورهان غەلیۆن تا ئێستا ئەنجومی نیشتمانی کوردی سووریە و ئەنجومی نیشتمانی سووریە تاکو ئێستا دیدار چاوپێککوتنێک و هەبوو بەیەکەوە پشتی ئەو ئاختی مە هەفتو نەدیتینە دیتنەکە ڕسمی نامەت چی نەبووی هەگەر چێ ئەمێ بڕاستی ئەمێ وی زۆر زۆر انتقاد بکن ئەمە ژێ بخوازن ژێ گوارتیزارێک ڕسمی ژوی بناوی یا بناوی ئەنجومی نیشتمانی سووری ژبوو ئەو تەسریحاتی بوونێ یا ناوی ئاستەنگی دیوارگی گێلکی مەزن ناو خۆبلەتی کورد ئەنجومی نیشتمانی کورد ئاوا کرد بەڵێ ئامانجی جەنابە ئێستاکە هەر لێرە لە فەرەنسا کە ئێمە لە ستودیۆی تیشکتیوی لە خزمەتە دەین ئامانجی جەنابە لە سەردان بۆ وڵاتانە بە تایبەتی ئامانج لە سەردان تا بۆ فەرەنسا چیە ئەمە کە ئەنجومی نیشتمانی کورد بڕاستی ئەم ژی ژێندەڕی سووری و هاوێردۆڕژی و ناو وڵاتی دنیێژی ئەم ژی چالەکێن دەکەن دتشتا یەک ژێ ڕەوشا سووری ئەم چاوات بینن و پزگەی کابلێتی کورد ئەمێ چاوە پێکۆرین ژبەر وێنابەری ئاڕژمە چالاکین دیتن ما وەزیری خارجە بریتانیا ولم هێک دیت ما هیلاری کلینتۆن دیت ئانە کاژێم هاتنی وێ دەرێ لە سەر داخوازیە وەزارەتە خارجە فەرەنسی مە دیتنەک بەرفرەه کرد جار ئەندامەوە حازر بوون گفتوگۆ لەسەر ڕەوشا سووری سەر ڕەوشا کوردی و سەر تێکلیێ ئەنجومی نیشتمانی کورد و ئەنجومی نیشتمانی سووری و ئەمێ چاوەکەرم ئۆپۆزیۆنی بکنیەک مەژوار دیتناخوا زەلال کرد بەهۆریان بدێ بدیتنامەدژی رازینە یانی دەبێژن دیتنەک گەلکی درستە بەس ئەم حەوجەن هەنەک ئالی کار بن و ئەم مەگۆ ئامادەنە پشتی بەگەڕ ئەمای دەمەک ئەم بەفدۆرە گفتوگۆ بکەم ئەم کارە بن تشتێکی نەهاوا بکەم بەشە ڕۆژاوا ڕای لە پەیوەندی لەگەڵ مەسلەی کورد چیە ئایا بە تایبەتی لەو دانیشتنانەی ئێوەدا باس لە پرسی کورد دەکرێ ئایا باگشتی ئێوە کە لەگەڵ بڵین هیلاری کلینتۆن دانیشتوون لەگەڵ وەزارەتی دەرەوەی فەرەنسا دادەنیشن یا دانیشتوون ئایا باس لە پرسی کورد ئەوان ڕایان چییە بەێ ئەو ینی فەرەنسا دەبێژێ لە جەمە پزگری کاملەتی کورد لە سووریا پزگریێک استراتیجیە و بێنان نەمەم کۆنە سووریەک نەهاواب ئەمریکا زیدی وێناژمەرگۆت پزگریێک استراتیجی و بێوێنا سووریان هەاوانابێ و ئەمێ ڕێژیمێک بێ ژدێلا ئەڤرژیمە دیکتاتۆری ئانا چە ڕێژیمەوەر هەگەر پزگری کاملەتی کورد بێ شێوەکی دیموکراسی حەنەکە وێ ببینیت بن حیسارە ئەمریکی اقتصادی و سیاسی حتا گۆمافلەتی کورد پێکۆرێن ئەم ژی وەکم ملەتەکە ئەم دەبینن ئەم دەنگی خۆبگینی خەڵکی ژبەر یەک ژێ مەشروعیەتە دەنگی مەیە هەگش بۆ کوردان هەگش بۆ ڕۆژاسووری بێ حتا ئانەکە دۆستێ مە باش چێ دەبن دوێ چارشەوەهانێت بەڵێ بڕیارە 26ی ئەم مانگەش سەردانی واشنگتۆن بکەن بەڵێ ئامانج لە سەفەرتان بۆ واشنگتۆن چییە و ئایا بەگشتی چ دەستکەوتێک دەبێت لەو سەردان و لەو سەفەرانەتان بۆ وڵاتانی ئوروپایی و بۆ ئەمریکا ئەو ژ سەرداخوازیە وزارتە خارجی ئەمریکی ئەمە هێن مەسئولی وزارت خارجی مەسئولن گەلکی بلند ببینن ئەمێ ئاعدان کۆنگرس ببینن وەختێک ئەمریکا دەشینێت دوو ئەنجومی نیشتمانی کورد ئەو لە جێم تێناسکردن گو وەدعێکی ئەنجومی نیشتمانی کورد تایبەت هەیە لە جێم ڕۆڵێک وێ تایبەت هەیە ئەنو دەوێ ئەو ژی لەسەروێ ڕۆلێ بسەکردن ئەم کار هەفتور گفتو گۆ بکەن و ئەم چاوە وێ ڕۆلێ دێخن بە هەفتۆر ئەم و ئەو و ئۆپزیۆنە سووری ئەم چاوە کار بن بە شێوەکی نە
خدمتي بكن قام كارم في رجيمي شقاس أمزو في رجيمي بدن آليكي هو قاسي مصحبتي السورية أف تالا كيما لسردا خوازين وزارتي خارجي نشانك رولا ملتي كرد سوريا ونشانك رولا أنجمان الشمالي كرد سوريا ونو بيوي سوريا كنه نحن مبكون أفاب ملا لكوتي أكان دا بيم باشا أو برسيارة لجنابت بكم كآيا إمكاني أوهيا كا رجيمي بشار أسد نروخي و تشاكسازي كي قشتي بك آيا رجيمي بشار أسد تاش أوها مكشتو كشتارا راستي بيدوايا قابلي أو هيك إصلاح بكري لا إصلاحات دكري لا رجيمي بشار أسد لا رجيم يعني تي رجيمي ديكتاتوري ديروكي قشي دي إصلاحات إصلاحات نكرني قو بقين أو رجيم هر لسوريا رجيم ملاد بهدور ما كارم بشي يعني في ملاد سوريا نمينو أو جنم كنا في رجيم نمينو بس بهوريا ما دوي خوين بر دريج بر برجن وهنكي ديجي أفر رجيم عمري دريج بلا بيدوايا بيواندي كومار إسلامي إيرانو رجيمي بشار أسد لش أستيك دايا شكا لو ما ويدا تنانت يشيك لفرماندكاني أرتشي كومار إسلامي إيران تنانت قتويتي إما بتواوي هزو بشتيواني لحكومتي سوريا دكين وتنانت علي خامنئي ريبري كومار إسلامي إيران زور باشكرا رادقيني كيما بشتي بشار أسد دقرين رأيي ولو بيواندي دا شيئا بيدوايا بو كومار إسلامي إيران بشتي رجيمي سوريا دقرين جبو باتشتكي نغريبة جبر سوريا وحزب الله وإيران وك بندك دجي ديمقراطية دجي ما في مروفاية دجي ما في متاية خو أفاكرية چونا رجيمة سوري يعني رجيمة إيراني جي وضعي قلكي تكب أصلاً قلكي مزند وزحمتين مزند بوي تشيد بن ويرجيمة كبير سوري نا بيفقري داية تيكلي وحزب الله ويقالك زحمتي تكبني جبروي يعني تشنجين رجيم إيراني دين قصادن جمنطقي ودمينه لحاله خو هنجي جالا سريا جو جهرتنا كل إيران شيء بقول كي رحات به جبروينا أوه دفاع بشار أسد بك وقى دفاع طهرانيتك رجيم إيران بلى باش بيدوايا لسران جامدة كوت عيس سوريا براو تشقونا غيك هنجاو دنيا و دهاتو سوريا شيء بسرد يعني وق پیش بینی که جناب پیش بینی بکی پیدوه دهاتوی سوریه چی بس آیا مافی کرد تدره مافی کرد دتوانه مافی خوی و دست بینه آیا سیستمی که دموکرات لسوریه دیتا سر کار یا اوی که سیستمی که دیکه لشه و سیستمی که بشار اسد حکومت دکا ولو نیو ده پیدوه کرد بگشتی او شورشا لقازان جو برجواندی کرد دایا یا کرد شد لذت داده نه یعنی قدرت نویر رژیم الجامع بودی تشتکی وی چه بب؟ قدرت نویر رژیمی جبو ملتی کرد تشتکی گل کی قنچ؟ بس قدر دیت اجمار اجتماعی او اپوزیسیونا گو بزرگی کامل تی کرد بشه و کی زلال لی ننره و نبج اوایا جی بی جی او اپوزیون نکاره دیمکراتی وارسوری جبرو نه بجن چاره سر کردن پسکی کاملاً کرد یعنی چاره سر نه دموکراتی لسوری بیونا نممکنه دموکرات لسوری درس بده و نممکن آباد بله پیدوای چیلی بسرد لکوت ایده آیا او رژیم هر دروخه رژیمی بشار است و هر بس هگر به ویرانگی آناگوگ افرانگی اپوزیسیون نیکه نرینه دولت ناف نت دولت شرق الاوسط نیکن نرینه دولت جهان نیکن و عمري في رجيم دريج بكي و عمري دريج بوجي و بروبلم جهندر سوري در كفن و هاور دوري سوري جي بروبلم كير چي ببن بحكم سوري بوية سنترك جبو خلافات صراعات اقليمي و جبو صراعات دولي بله زور سپاس بو برستان دكتور عبدالحكيم بشار لكو تايدا اگر شتيك يكا پيوست با گوتنا پيوستا باسي بكن كا لو پروگرام دا باس ما نكردو فرمونه و جناب تو اوش بینرانی تیش کتیوی از دخوازم اپوزیون سوری فهم بکه املت کرد ملت کسرخاک خود جی اف حقیقت نمکن بیو گهرتن و نممکن دیموقراتیت لسوری آواب بیو گبلت کردیت بشدار بله زور سپاس با برستان دکتر عبدالحکیم بشار سکرتیری پارتی دیموکراتی کردی سوریا و سروکی پیوندکانی اروپا و امریکای
ئەنجومی نیشتیمانی کوردی سووریا گەلە گەلک سپاس بۆ تەوش بۆ تەماشەوانە گەلک سپاس بینەرانی خۆشەویستی تیشکتیوی ئەوە بوو ئەم دیوێ ڕووداوەکان لەسەر پرسی سووریا و بەتایبەتی پرسی کورد لە سووریا تا دیارە وێگەیشتنەوە هەموو لایەکتان بەخوا دەستپێرم شەوێکی شاد سەفێرم